ئەلۆ عوسمان عوسمان. لا حول ولا ئەرێ کاکە تۆ تۆ بۆ نای تۆزێ بخەوین؟ ئەی بۆ ناچی لە ژوورەکەی خۆ بخەوی؟ ئەی چ بخەم و ڕاکەیت؟ وەڵا ڕاناکەم بۆ تا دەستم بەستراوەتەوە چاوم بەستراوەتەوە ناشزانم ئێرە کوێیە وتم تەلەفونێ بکە بۆ ئاسیا با نەترسێ. کورە هەردوو چاوی دەرەها و خوشکیشمە تۆ تازە بارمتەی لای منە هەتا بلە بەر نەبێ ڕووناکایی نابینی تۆ بە چاوی خۆ ئێستا بۆ هەڵەسانین چی دەوێت؟ عوسمانینە ئێوارە چیتان خواریەوە؟ وەڵای ئێوارە لە تاو کوڕم لە تاو بلە بەخۆم نانم بۆ نەخورا وەبزانم چوار شیش کەباب و سێ شیش سنگم خوارد بە ماستاوێکەوە. ئاخر وەڵای عوسمان مردم لە برسا بەهو خوایە بێشکاتان لێ بکەم لە مافی مرۆفیش باشە بڵێم ئەوتا بەستومیانەتەوە نانیشم نایەنێ. وەڵایی شتەکە ڕاستەکا. چی ڕاستەکا؟ ئێ تۆ نەتبینیوە بە پێی یاسای نێودەوڵەتی نەتەوە یەکگرتووەکان ئەڵێ نابێ بارمتە برسی بێ. بەس ئەتوانی شتێکی تر قسەمەکە خاڵە بەکر ئەتوانی شتێکی تر نانە ڕەقی بۆ بێنی. هەرچێ بێ شتێکم بەنێ. باشە چەنەبازی؟ چەنەبازی نەکەی تۆ. تۆ سجنی لای من. شتێک تێینی هەیە لەبەر مافی مرۆڤ با نەڵێ وەڵا عوسمان دکتاتۆرە. شتێکم نەیەنێ و بەرم نەیەن لە سۆشیال میدیای دنیا خەبەرتان لێم ئەڵێم عوسمان تەعەدای لێ کردووم جگەرەی پێ کوژانومەتەوە. حەدت چیە؟ حەدت چیە؟ جا خۆ مبایلی پێ نیە لە کوێی کەیت؟ ڕاکە پارچە نانی بۆ بێنە با بیخوا. ڕاکە ڕۆڵە ڕاکە. هەر لە ڕای خوا لەبەر مافی مرۆڤ. ئەرێ بەخوا خەریکە ئەمرم عوسمان ئێرە کوێیە؟ ئێرە بەغایە، ماڵی خۆمانە، کوێیە؟ ئەی کوا ئێوە ئاوا ژووری ئینفیرادیتان هەبوو وەختی خۆی؟ ئاخر ئەمە ماڵی حوڕیە و هینە، ناوی چیە براکەی؟ قەندەهار. قەندەهارە. خوا عەمرت نەمێنێ، تووشی ئا ئەم بەزمەو کردم. بێنە، برسیتە حەلمان لایە. ئاوی نەیتێ، ئاوی نەیتێ. ئاخر گوێ بگرە ڕۆڵە، بەکر. برینار نابێ ئاو بخواتەوە زوو ئەمرێ. ئێ خۆ من تۆپلەی نەیاوم بریناری چیم؟ ئێ خۆ سێ چوار شەقە پەتێ دەمکەرەوە تۆ دەمکەرەوە دەمکەرەوە لەم لاوە لەم لاوە عەمرت نەمێنێ دە زەهری کە. چۆڕێکی بەمێ. نە نەیتێ با قوڕگی بتاشێ. چۆڕێکم بەرە ڕەمە ڕەقە زۆر ڕەقە. ئەی دە چێ خاویرە بۆ شێ تەڕکەم ئادە تۆزێ ئاوی بەرێ. تۆزێ بۆم وەڵای باوانەی دەمێ بۆی ئیتر درۆ نەکا قوڕگی بتڕێ. نەکەم ئاوم بەنە. مەیەرێ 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 بەسە ئەو نانە تەواو بەشی سوێ. ئاوم نێنێ نەمکەنەوە دەست دەکەم بە درۆ. جا خۆ تۆ سجنی لای من تا ئێرە درۆ کە کەس بڕوا پێ ناکا. نا نا دەم توخوا بکەرە عوسمان ئەزانی چۆنە. وەڵا درۆ بکەی دەم دەشکێنم. عوسمان ئەوە ساڵی 70 بوو چووم بۆ ڕاو شێرێک ها بۆ لام شێری چی بەخوا چوارەوەی تۆ بۆ عوسمان وەڵا کاکە منیش نەمکردە نامەردی شێرم کرد و بەسمەوە یەک پەتیە سوورم لێ بەست بڵێ بەچی خۆی بەرا عوسمان مشک پەتەکەی قرتان و لێی یا ڕۆی. ئەی شێرەکە نەیخواردی؟ چەنە باسی؟ باوکە بۆ دەمیشی نەبەستمەوە؟ ئەو درۆزلانە خۆ من هەر بەرە نایەم بەرە نایەم تا بایم بۆ خۆ درۆ بکە. دە ئاوم بەرێ. ئاو نییە. عوساو. شەکر شەکر. بڵێ عوسا نییە ئاوی نییە ئاوی نییە. نییە. با بۆ تامی تامی پێ نەکەم تۆزێ ئاوا. درۆشتن نەکەی ها لێرە هەر خۆم و خۆتین. کوا عوسمان ئاو عوسا ئاو. کورە عوسا عوسا چیە کێشم بە ناوی دەم تا خۆم و خۆتین. ئەزانی چی ئاغا جان دە تۆ پرسیاری لێ بکە بزانە وایە یان نا. پرسیاری چی لێ بکەم ئەو سێ مانگە قسە ناکا و نوتقی نییە. قەی ناکە دە تۆ پرسیاریشی لێ بکە ئاغا دە تۆ دلی پرسە بزانە. ئەرێ کچی خۆم چی لە دڵتایە پێمان بڵێ. ئەه ئەوە تا قسە ناکا تو باسی چی ئەکەی ئەسە سمایل بی باسە. بەس ناڕۆم ناڕۆم کاکە وازم لێ بەرە دە تۆ ئاغا یەک جاریگە یەک دەبەر دەبەر دڵی بلە یەک جاریگە پرسیاریشی لێ بکە تخوا. دە تخوا تخوا تۆ کاکە شێتمان ئەکەیت؟ نا نا شێتت تۆ چیتە؟ کاکە عیلاجەکە لای منە بەس تۆ پرسیاری لێ بکە بزانە وایە. ئێ پرسیارم لێ کرد. یەک جاری کرد. کچی من تۆ چی لە دڵتایە پێمان بڵێ. ئەوەتە. ئەزانی چی ئاغا جان هیچ. تۆ ئەزانی چی؟ سمایل بیبە کاکە. نا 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 بەس کاکە سا عیلاجەکەی پێڵێم ئەزانی چی ئاغا بەس تۆ پرسیاری لێ کە بڵێ بڵێ بزانە حەزەکا بە دڵی خۆی شوو بکا یان شوو ناکا بەس ئەوەی لێ پرسە و تەواو حەقت نیە بزانە جوابت ئایە تۆ یان نا. کچی من تۆ ئەتەوێ بە دڵی خۆو شوو بکەیت؟ بەڵێ باوکم. کچەکە قسەکە سمایل. ئەمجا وەی بە قوربانم. ئەمە چییە؟ ئاغا پێم نەوتیت؟ پێم سمایل. لام سایلە. بە قوربانم بە قوربان ئاغا گیان. تۆ چیت؟ تۆ لە کوێوە هاتی؟ فریشتە بووی؟ بە ساقەوە بووم. ئەها ئەها ئاغا پێم نەوتیت؟ ئەوە عیلاجەکەیەتی. تۆ ئەزانی چی؟ جا. ئێستا تەلەفونەکەین بۆ باوکێ. ڕەقەمەکەی بەمێ 0770 0770 نا دە تۆ بمەرە کاکە جا وەڵای ڕەقەمەکەم لەبەر نییە یەک دەقە دەی بە قوربان. یەک دەقە ئەمە کاکە عوسمان ئەوە تەلەفۆنی بۆ بکە. زۆری مەیەوێ. ئەی. تەواو؟ دە عوسمان بەرمە بەخوا گینە درۆی کە ئەکەم. وەڵا بەرن نایەم. ئاخر دە بەرمە. بەرن نایەم ئەی لەوە. ئەلو ئەلو. حەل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 ەو. ئەلەلەلەلەی چی؟ عوسمان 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 گیان. قوربانی بم هەر ئێستا وەرن بۆ ئێرە تەشریفتان با بێت بەس ساقەی تۆ بم. ناشێ بلێ کەتنێکی نابێتەوە باوکە ڕۆ. نا نا کورە کەتنی چی ناوەتەوە کاکە برایم کورە گوڵە گۆڵ بە ساقەی ئەو چاوەی بم کچەکەی منی چاکردۆتەوانێ سێ دانە مانگە نوتقی نیە. بۆ ئاغا تۆ من بە گێل تێگەی ها؟ بلۆ حیجز کردوە نیازت هەیە ئێمە بێین و ئێمەش حیجز کەین بۆ حەلایی باس کە. کورە نە بابە عوسمان گیان ئەوە تۆ ئەڵێی چی بەخوا ئەم کوڕەی تۆ زانایە دانایە پرۆفیسۆرە. کورە بابە ئەو کوڕەی من ئێسەش فەرقی مەعدەنوس و کەرەوز ناکات یەکەم گێل هەبێ لە کوردستانا کوڕەکەی منە. کورە بەخوا عوسمان ئێوە تێکتان ناوە وەڵاهی عەیبی نیە هیچ مشکیلەی نیە ئەوەتا ئەو کچەی من کەوتەوە قسە عوسمان دە تۆ گۆ بگرە ئەوە بریارم ماوە لێشتان خۆشە بم لە بەکری ئا ئا لە بەکر خۆشە بم کاکە وەرن تەشریف بێنن من لە خزمەتانا بم. کاکە بەخوا من باوەڕ بەو قسانەی تۆ ناکەم عاجز مەبە. کاکە بۆ باور ناکەی ئەمە قسەی ئاغایە تۆ قسە لە من وەرگرە تێگەیشتی ئەوە حەزەکەی خۆی ئەها ئەوە بلەیە قسەی لەگەڵا بکە. ئەلۆ کا عوسمانی بەڕێز. ئەرێ بلە تێم بگەیەنە ئاغا باسی چیەکا؟ ئەزانی چیە باوکە گیان بە قورعان لەم ماڵەنا خۆ ئەگەر لێ حۆرێکی لێ بوو باوکە دانیشتم دوو سێ قسەم لەگەڵ قسەی ناکرد وەڵا دوای کە مەوزوعەکانی تێگەیانم ئیتر وەڵاوی ڕاستی بێ عیلاجێکم بووە و شتێکم بیر کەوتەوە باوکە ئەها باوکە کاتی خۆی بیرتە ڕۆژیکیان خۆ نەخۆش خست بە درۆوانێ لای ئێمە ئێمەش مخەفەتمان بۆ خەڵک بەڵام دوای شتەکە ڕاست نەبوو تێگەین جا منیش ئا ئەو فکرەیە هاو بەش ئەها باوکە ئەها کە ئەڵێی بلە گێژە بەخوا گێژ نیم ئا ئەوە هاو بە مێشکما باوکە دەرەجە یەک ئێستا عەیبی تیا نەماوە جا من هەست دەکەم تۆش و ئەو کچەش هەر یەک قەزیەکەتان یەک یەک شتە باوکە. بلە ئاخر ڕۆڵە ئەترسم ئەمە تەڵە بێت یا دەمانچەیان لەسەر چڕ ڕاگرتبیت و لەژێر زەختا ئەم قسانەو پێ بکەن. نانا باوکە نانا بەخوا وە قسەی دڵمە وە ئاغا لە دڵەوە قسەی کرد تێگەی بەخوا وەعدیشی پێم وتی با هەرمیان بێن بۆ ئێرە بەکریش ڕزگارەکەم بەڵام باوکە گیان یەک تەکلیفت لێکەم لەگەڵ ڕێز و حورمەتما پێش ئەوەی بێن بۆ ئەم ماڵە بە نەسیحەتی بەکر کە بایتر درۆ نەکە. یەعنی تەواو؟ تەواو دڵنیابە لە وەعد. ئێ باشە ئێسە بەڕێکەوین ئێمەش. دە باش باشە باوکە گیان دەی خواحافیزی بی خواحافیز. وتی چی؟ ئاغا گیان یەن؟ یەن ئیشەڵڵا یەن بە دڵنیاییەوانێ. ئەڕۆین ئەڕۆین بۆ ئەوێ. بەس ئەڵێم ماشەڵا ئاغا ئەو کچە زۆر جوانە ئەڵێ حۆریە دڵم لە ڕێز و حورمەتمە ئەوە پێشم وتم بەکریش تر درۆشت نەکە خۆ درۆ بوو بەخوای پیاوم کوشتەوە بەخوا بەکر قانوچێکی پێ ناکوژرێ. بەکر بەکر هەروا درۆزنە. ئاوەش جا تۆ چیو بینیوە ماڵە ئەوە. کورە ئەوە ئیتر لەبەر تۆ لێی خۆش بووم. بەقوربانم لەگەر ڕێز و حورمەت. تەواو مادەم کچەکەم چا بۆوانێ لەخوا بەزیا بێ تەواو لێی خۆشەبم لە بەکر. باشە باوکە یەعنی بە جدیەتی ئەو قسانە؟ کورە ڕۆڵە ئەوە بلە بوو قسەی لەگەڵا کردم هەموو شتێک حەل بووە. ئەرێ عوسمان چیە خەبەری خۆشە شکور. وەڵاهی بەکر شانسە هەیە. بۆ؟ بە ناموسم تۆ پیاو نیت. بۆ؟ مەقسەدم یەعنی کە ئەڵێم پیاو نیت تۆ فریشتەی. هاتووی عەفوی کردی. تخوا بە قەبری شانسە. ئەرێ وەڵا وتی بەس بەو شەرتەی لەسەر دەستی عوسمانە ئیتر تۆبە بکات و درۆ نەکا. نا ئەوەیان تەواو. وەعد بە وەعدی پیاو ئیتر درۆ ناکەم بەس عوسمان دە بمکەرەوە لووت مەخورێ کاکە. ئێ بۆ دەخورێنم تۆ زاوای من نیت ئەها ئە ڕاستە ئە خورۆکە و شکا. ئا لە دەستت خۆش بێ جا عوسمان ئەوە ساڵی 70 بوو. دەمت داخە. ئەرێ دە بەسە خاڵە بەکر. ئەگەر تا دوو سەعاتیکە کرمیتەوە من پیاو نەبم.